پێویستە هەڵەبجە ئەبا عوبەیدەیەکی تر بێت و فەتحی بکە. منیرە عەلی عەبدولعەزیز، منیرەی کچی مەلا عەلی هەڵەبجە بە کەنیزە ببرێت و هەزاری وەکو ئەبا عوبەیدە جەراح بیگێ. سکیشی پڕ بێ بەوەی مناڵەکە نەزانێت لە کێیە. ئەو منیرەی تەحسینی برای تەحسینی مەلا عەلی لە ئەفغانستان کوژرا. هەتا وای لێ نەکرێ ئەم ژنە سەقەتە نازانێ ئیسلام یانی چی. دەهیوادارم فەتحی بکەن و بە ئەلله وەکبەر سکی پڕکەن وەکو مناڵەکانی داعش و مناڵەکانی تالیبان، بۆی نەزانێ مناڵەکەی ئی کێیە و لەدایک بێ وەکو پێغەمەر دوای 4 ساڵ. بیر بکەوە یافور.